سڵاو و ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ئەڵلقەیەکی نوێی ماینکرافت. ئەوڕۆ زۆر شتی جیاواز تاقی دەکەینەوە. سەرەتا لەمە پێتان بڵێم کەەوە بەهۆی ئەوەی کە نازم villager مینای دەکنە خۆم چییە، یەک تەنە پشی لە هاتنە ناو ماڵەکەی من، یعنی لە دەرێ بوون، هەموم tame کرد بە هەندێک نازانم ئەوم هینا پێ دەڵێن هەندێک ماسیم دانێ. ئەستا پشیلەم زۆرە وەگە خواردنیشیان بدێ زیاد دەکەن. یەکەم جارە شتێ بزانم نا ماینکرافتی کەوا پشیلە و سەگ زیاد دەکەن. نازانم مەسەلەکە چییە، بەس بەردەوام پشیلەی نولێتە ناو ماڵەکەی من لە دەرێ. نازانم چییە جە مەسەلەکە villager ە. یەک لە comment لەو بنووسی مەسەلە چیە پشیلە دێتە نزیکی من. بە حیات پشیلەم نێتە ناو ماینکرافت، یەکەم جارە ببینم. و سەگێکی دیکەشم دۆزیەوە، سەگ نییە ینی wolf ە، wolf ەچکەشم دۆزیەوە، گەڕام و ئەوانش زەواجم پێکردن، هەندە خواردندانێ بەسکەیەکیانە دایک بووە کە زۆرم خۆش دەوێت، بەڵام لەبەرەوەی name tag م نییە، تەنیا و تەنیا ناوم بەس لە لالۆی نایە تاوەکو ئێستا name tag ەکان نەدۆزیتەوە، هێشتا دەبی بگەڕێم، بەڵام دەنگیان زۆر خۆشە پشیلانە، بەڕاستی دەنگیان زۆر زۆر خۆشە. خۆشەویستانم، زۆر سپاس بۆ سەیرکردنی ڤیدیۆی ڕابردوو، مەمنونین. تکا دەکەم دوگمەی like لەبیر نەکەن، subscribe لەبیر نەکەن. ئەوڕۆ ئیکوانشم ڕە گەورە کردیە، واروان دە گۆڕانکاریشم کردی. ئەوڕۆ دەمەوێت شتێکتان پێ بڵێم. ئەوڕۆ ئەوەی دەکەین، ئەجا ئەم چای دەخۆم لەگە گەمەکردنیم. ئێستا عاشقی یاری ماینکرافتی بوومە، بەڕاستی زۆر تام لە یاریەکەی دەکەم، زۆر زۆر، ینی بەردەوام خەریکم. ئێستا حالێن یەک گەمەی دیکە ناکەم لەبەرەی گەمەش نییە ها، هیچ گەمەکی ینی هیچ یاریەکی دیکە نییە کە ئەنجامی بدەم. ئێستا مەسەلەن شەوان ئەگەر recording ڤیدیۆی زۆر کەم دەکەم لە ماینکرافتی، زیاتر لە خۆم یاری دەکەم، ینی ئەو دنیا تایبەتە بە خۆم، ینی شەوان لە خۆم یاری دەکەم، بە ڕۆژ یاری دەکەم، عەسران یاری دەکەم. تەمشا villager ەکانم گوتان summon ی پێ بدە زیاد دەکەن، بزەبت وە بوو زیادیان کرد. ئەوە دوو منداڵیت کەشیان بووە، چەند منداڵەکەیان بوو، دوم دەرهیناینە بە تۆبزی فڕندانیەکوانە بە تۆبزی. بەڵام داروشتم زۆر پێنمە، دوێنێ شەو نەمتوانی شوێنەکەیان لەو گەورەتر بکەم. ئەم جارێ هەرەوەندەم هەیە، ناتوانم زیاتر، بەڵام ئەو مەنتیقەیە هەندێک bone م دۆزیەوە، bone ەکانیشم لە ناو هەندێک skeleton کرد، شەڕمەگە skeleton ئەوانە کرد لێکوانە، ئەوەی کوانە بۆ خۆم دروست کردی لە بۆ mining ی. شتی زۆر زۆر باشم لێرە دۆزیەوە هاوڕێیان، شتی یەکجار باشم لێرە دۆزیەوە. کوری هیچم پێ نییە، چێ وەرەسی ژیر. دەبێت لە comment ەوە بنووسن ئایا لێکوانە staircase ی دروستکەم باشترە یانیش هەندێک سکی دروست بکەم، چکە بەڕاستی هەندێک سکەم دروست کردیە بەڵام کەرەستەی تەواوم پێ نیە تاوەکو تەواویان بکەم. ئەوە لە بیرم کە پێتان بڵێم کەەوە ئەوەشم دروست کرد، خەریک بوو دوسێ جایش بمرم، بەڵام ئەوەشم دروست کردیات لە بۆ جوانی، هەندێک leaf م هینایە، شتی جوانم کردیە، بەڕاستی شتی زۆر زۆر جوانم کرد. من هیوایەتمە دەوروبەرم لاڤا هەبێ. ئەو ڕووبارەی لاڤایە بەخۆم دامنای هاوڕێیان، یەک bucket lava لەسەر ڕووم کرد بە غاردان، هاتیمە خوارێ، لە خوارێ تەرتیبم کردەوە و دەستکارێکی ئێرەم کرد. بەڕاستی هەندێک دارەکانی ئێرەم بڕیەوە لەبەرەوەی پێویستیم بەداری بوو، خۆدەم زن ئەو مەشتە هەموو ئەوە پێویستمە بەداری دەبی. لێکوانە ئەو دارەش مەسەر ئەو ئەوەی چاندیە، نازانم شتێکی جوانە نە من پێم جوانە. Okay، ئەوڕۆ دەمانەوێت چ بکەین؟ Obsidian ئەوەکم دروستکەم، portal ەکی دروستکەم. هەرچەندە portal ەکم دروست کرد بەڵام زۆر ڕام لێ نەبوو، بۆیە پێویستە دانەیەکی دیکە دروست بکەم. Portal ەکی جیاواز دروست دەکەم، بۆیە پێویستیم بە brickstone دەبی. هەندێک brickstone م دروست کرد، لەوانەیە پێویستیم بە ladder یش بی، لەوانەیە، وڵی نازان پێویستم پێدەمیان نا، با دوو ladder یش بینم نەوە بەسەکەوم بێمە خوارێ. لەوانەیە پێویستمان بە wood یش بی، بەڵام نازانم ئایا پێویستم بە wood ی دەبی یان نا، بەڵام oak leaf م زۆر ئیش پێیە و spruce leaf یشم ئیش پێیە. ئەوانە لێ داری زۆر بەخێو دەکەم لەبەرەوەی دائیمە دەمەوێت شتەکانی خۆمان دیتان هەمووی گەڵایە، دەمێ هەموو شتەکانم لە گەڵای دروستکراوی، بەڕاستی دەمەوێت دنیایەکی واقعی لە بۆ خۆم دروست بکەم. لەوانەیە پرسن ژیر ئەوانت کو بەکارهینێ؟ ئەوە ڤیدیۆیەکی یوتیوبم دیبینی وتی ئەگەر بێت و ئەوەت هەبیتن، چ پێ دەڵێن، bone ت هەبی، واتە ئێسکت هەبی، ئێسکەکەی دەکەیە ئەو شتانی کەکەیت کە لێکوانە توانی لە عردی بدەی، ئەو گەڵایانە و ئەو دارانە شین دەبی، ئەو ڕوەکانە شین دەبی کە زۆر زۆر جوانە. بیرۆکەیم لە یوتیوبی وەگە، بەڕاستی بیرۆکەی ئەو portal ی ئێستاش هەر لە یوتیوبی وەرم گرت، بیرۆکەیەکی جوان بوو پێم. Portal ەکە کەوا چۆن دەڵێی لەناو واقعاتێکی ئێستای مەیە، شتێکی جوانە. ئەوانە دەچینەوە ئێستا، خەمتان نەبی. هەمووی دەچینەوە. Okay، با لێرە portal ەکەی دروستکەین. نامێ portal ەکە زۆر زۆر گەورەش بی بەڕاستی. دوو، سێ، چار. نازم چەند بە چەندیش بوو بە قورئان portal لە بیرم کرد. یەک دوو لەگەڵم بن یەک دقە بەس بزان portal ەکەمان چەند بە چەند بوو چکە بەڕاستی ئەو قەبارەی ئەمن دەمەوێ با لە گوگڵی بپرسیم زانین گوگڵ دەڵێ چی. How Minecraft portal dimensions. You need to get a 4 4 by 4 okay چەندمان دەوێتن؟ یەک دوو سێ چوار دوو سێ چوار پێنج. Okay من قەبارەیەکی ئەو هەم دەوێتن. بزەبت چوارەکەم تەواوە. یەک دوو سێ چوار پێنج. Okay یەک دوو سێ چوار پێنج. ئەوها دەکەین. تەواوە تەواوە تەواوە. ئەک با بڕۆ. Okay تەواوە. یەک دوو سێ چوار پێنج. یەک دوو سێ چوار. ناوەڵە غەڵەتمان کرد. غەڵەت کرد ژی داشی. دەبا بەرزتری کەم هێشتا. بەس دەی با بچم ئەشیاش میز نەینایە بە قورئان. شتی لەبیر دەکەم. لێ لاعیبەکی نوو بم. چمە دەگەر شایت کە بینم. توم دەوێ ئەلانە پرسم برێن چۆن شتەکانی خۆت نوێ دەکەیەوە هاوڕیان لێکوانە repair ی دەکەم بەردەوام چیتکەمان دەویست تم دەوێ باش هیچ دەبیر نەکەم ئەو جارە ئەتوم دەوێ لەگەڵ ئا flint ش نەبچی لێ بەڕێ flint ەکەم هەبوو. Flint مان دەوێ لە بۆ دروستکردنی چەرخەکەش چوچمان پێویستە؟ Flint و ئاسن. ئاسنیشمان دەوێ. Okay here we go. با دانەیەک دروست کەم. باشە. ئاسنەکەمان بڕۆ شوێنی خۆمان. چیتەمان هینابووتەوە okay بابرن لە پاش ئەو ڤیدیۆی لەوانەیە mob spawner ێکی دروست بکەم. لە بەڕاستی چکە کاتەکەش ئەشیاکانی خۆم enchant ت کرد level م زۆر زۆر کەم دەبتەوە چی enchant ن دەکەی. بۆیش پێویستم بە mob spawner ێکیە واتە ئەو شوێنێکەوە بەردەوام زۆمبیەکانی لێ spawn بیتن. اینجا بۆ دروستکردنی ئەوەش پێویستمان بە شوێنێکی بەتاڵ دەبی زۆر. وتمان یەقلیتکەمان دەوێ. شازەی بزان لاعبە چەند خراپم. باشە عکسم نەبیر کرد بەوەی دەکەم. باشە شتواتان دیتیان گۆ نازانم ڕۆژانە گەمەی دەکەم بە قورئان. بۆ خوا گەمەکردنم زۆر باشە بەس وچی دەکەمە ڤیدیۆ مشەوەش دەبم نازانم لەو زانین لۆ چکە حکوم لەسەر من دەدەم بەردەوام گۆ ئەوەی کردیەوە هەیە وڵی تو ئەوی بەکاردێنی وڵی تو ئەوی بە creative بەکاردێنی وتە وەش شت بب بدەنگ من creative چ عالی چ. Okay ئەو portal ەکەمانە. ئاجا ئەو portal نامەوێ وا پێ ڕاستی پلانەکەم هەیە لە بۆی تەمشاکەن. دەمەوێ ئەوها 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 ئەوها. ئەو لە یوتیوبی بینیم شتەکی یەکجار جوان بوو. دەنگی چەند زۆرە portal ەوجە. ئەوی دیکە بەداری قڵقمان لەوێتەوە لێرە. ئەو brickstone انە زۆری زعازش دەکرێت زانین نامی هەموو خەسارکەم پێ دەبتەوە. ئێستا پێتان بڵێم مەبەستەکەی من چییە. وەرە برێم وەرە بە چ حاڵەکەتم پێ کردێ. یەک دوو سێ شەش قڵمان مایە وڵای تا لێرە بەکاربێنین. شەش لەو بابەتەمان حەز لێیە بەڵام بەس بەو شێوازە نابی دەبی جوانی کەین. ئا دەمێ شتێکی ئەلە بابەتەی بکەم هاوڕێیان. چەند جوانە. ئەگەر تەمشای هەموو دیزاینەکانی منتان کردبین دەبین کەەوە هەر هەمووی بە گەڵای داپۆشرایە. حەزمە سروشتە حەزمە شتی سروشتیە. جا بۆچی مەسەن لەوانەیە پرسن ژیرۆ لێرە ئەوەت بەکارهێنا لێرە ئەوەت بەکارهێنا مەبەستەکەی من چییە؟ ڕاستە سەر دارەکە زۆر دیار نییە بەڵام هەست پێ دەکەی کەوا لە پشتی دار هەیە یعنی تۆزێک background ەکەی جوان کردیە. پێویستیم بە هەندێک شتی دیکە دەبی ئێستا بەس ئێستا وابزانم زۆر زۆر باشە جوانە خراپ نییە. پێویستیم بە هەندێک دەبتە شەویش تاقەتی spawn ی mob شتم نییە با بچم بنومەوە نەخێڵسمەوە و هەندێک ئەشیای کەشم دەوێتن بە یەک دقە ببورن جارێ با خەوێکی خەستەریان بکەین لە سیستەمە گەورەکەمان. Okay, here we go. بەیانی هەموو لایەکی باش چۆنە نەحواڵتان وەزعتان؟ پێویستیم بتمان بە چییە؟ بە بەو نییە بۆ نشێنانەیە ئەوە بزانم لێرەم bone ئەوتێ ئەوتە bone meat. ئەوڵی لەوانەیە کەم بکە بۆیە توش بابێ چەندە وڵی هەمووی سەرف ناکەم بە جارێکی بە قورئان زانین چەند ناخۆشە بەدەستکردنی ئەو شتانە. گوتمان چیت کەمان دەیە ئا کەپی ئاکسە نوێیەکەم ئەو ئاکسەم تازەیە تەنە شتەکەم لێدایە ئەوە دوێنێ شوێ پێوە خەریک بووم. Okay لەوانەیە برێن ژیرە تو شان خەریک چگەمەکی دەکەی ئێستا وەڵای بەس ماینکرافت لەبەر هیچ یاریەک نییە هاوڕێیان چاوەڕێ یاری یەک دقە. زۆر سوپاس. چاوەڕێ یاری Ratchet and Clank چیمە بەڕاستی دەمەوێت بێتن ئەو مانگەی ئەگەر یاریەکە هات انشاءاللە ئەو یاریەش part part نا بەڵام بە شێوەی live stream دەیگوازینەوە. ڕاستەکە دەمێ ئەو ئەوەی بشارم obsidian ە زۆر ناشرینە بە بڕای من ناشرینە لەوانەیە وەک نەسم جوان بی no problem. ئاخ ئا جاوتان ئێستا لەوانە برێن ئەو ئەوە دەبۆ چ بۆ میڵەکە لە بۆ ئەو حاڵەتەمە هاوڕێیانی خۆشەویستم. کە چم لێ کرد وەرە ئێرانە ئەها ئەها دەکەی ئەستا دیزینەکەی جوانە دەبێت تۆزەکە دەوروبەری قەرەباڵغ چی بری ئەها لێرە ژیان هەبووە ژیان شتێکی ئەلو بابەتەم دەوێ ئەو حالە زۆر بەرزیش نا با ئەو درێژ بکەینە ئەشفا درێژوی ئەو حالا بچی بری لێرە ژیانێک هەبووە پێشترێ یعنی شتەکە زۆر زۆر نوێ نییە ئا لەو بابەتی شتش لەو بابەتی جوانە portal ەکەم زام قشتە خراپ نییە ئەزم ئێرە هەموو داپۆشم نامیزی فەرق منێتەوە نازانم چ لێرکوانە بکەم هاوڕێ نازم بیرۆکەتان چیان گۆ ڕاستەکەی هەندێک ڤیدیۆ هەندێک ڤیدیۆم بینی لە یوتوبیکەوە شوێنی villager ەکان زیاد دەکەنەوە هەر کەسە و ئەرچی خۆی هەیە بەڵام نازان بەڕاستی جارێویشانە بکەم بەڵام هەوڵ دەدەم هەوڵ دەم فێرم بە تەواوەتی چکە ئێستا شەو ڕۆژ خەریکی ماینکرافتیمە شەو ڕۆژ دەمێ ئەو دنیای خۆم جوانتر کەم شێوازێکەوە بتان نای بژیم ها پشی لەش کەشاتەوە I don't know هاوڕێیان دی مەسەلە چ بێ هەم پشی لێتە مناو ماری من. وڵای وەر جوانە وڵای با tame ی کەین. وڵای ئەجا tame ی کەم کورە هەم پشیلەم لۆ چیان بخم یەکتان لە ژۆرێ واز دێن. چەند ئیشەکەم مایە بەتەمای شتێک کەش مەزە بیر نما بخوایە چ بوو ئا ئا بیرماتەوە زۆر زۆر باش okay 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 okay. گوتمان بەتەمای چ بووین بەتەمای چ بووین بەتەمای چ بووین؟ ئا دەمەوێ جارێ با شیڤەکەی خۆم بینم. بەتەمای یەک شتی ماوە ڕێیانی خۆش. جارێ با هەندێک ئەشیایەکان obsidian ە قورسێک شانی خۆم لابم. شم بە obsidian ی نمایە شم بە دار نمایە شم بە تو نییە بە توش نییە. بە توش نییە. ئەشم بە توە. وەرە ئێرە ئیشم بە تو دەبی بەڵام مەبەستێکم هەیە ئێستا شتێکی بکەم. شیڤەکەمان ئەوتەیە شیڤەکی نوێ. shears shears دەبێن شیف shears shears شیف چیە؟ ئەوم دەوێ ئەتوشم دەوێ. ئەوانە ئێستا پێتان دەرێم ئەوانم لۆ چیە. ئەوە ئەوەی خۆشە درێژ دەبن دەتوانین لیان کەیتەوە دێتەوە. ئێستا ئەوە پۆرتاڵەکەی زۆر پێدۆن ئەمن بەڕاستی ئەو ناویان چییە؟ vine ئەو vine انە لە ڤیددیوەکی بینیم یەکێک زۆر بە جوانی بەکاری نابوو لە یوتیوبی وتم باشم لەوە بەکارنێنم هاوڕێیان وەڵامی ئەوشتان دابمەوە وتان ژینە مەش نازانێت دووکەڵە چی بەخۆی دووکەڵە چی هاوڕێم با پێتان بڵێم سەرەتا خۆی ئەوە کورە دەمە سەکەوە. وای چەند ترسام. خۆیەوە چییە؟ با بەرنەمەوە. هەمزان دەمرم. ئەوە شتە ئەوم لێرە دانایە ئەو campfire ە بە trapdoor ەی قەپاتم کردیان. بەو trapdoor ەی قەپاتم کردیان. جا دووکەڵی لێ دەردەچی. ئەوەیە ئەز دەمەوێت یەکوانە ئەوەێک واللهی واز شێخ من مەشە زۆر ترسام زانین دەمرم okay. گوتمان okay vine ەکانمان هینا. خوایە چەند ترسام. ئەو چانە لێرە لاڕیان لەو mining ی ئەو لایەکە دروستم کردیە لەوێت شتی وا بووم. بەس هەموو شتێک حەز ناکەم کەمە ڤیدیۆ چکە دووبارەیە بەڕاستی ئەو شتانە زۆر دووبارەنە. ئەوها لە هاوڕێیانی خۆشەویستم زۆر جوان دەبی ئەوها پێدا دێتە خوارێ. دەی بتاین گەورەکەین بەوەی دای ئەوم تاقی نەگریتەوە باوەڕ ناکەم بشتانم ناو گەورە نابی. دانەشم مایە. وڵای جوانە ئەو حالە ئەجاوە درێژ دەبتەوە دێتە خوارێ زۆر زۆر جوان دەبی. ئەوە شتم بەڕاستی لە ڤیدیۆیەکی بینی فکرێکی تەواوی خۆم نییە بەڵام ئەندەکی ئی خۆمە باسەن دانانی ئەو leaf انە ئی خۆمە. بە تەمای شتە چکەش بووم ڕاوەستە چ بوو ئێرە پێ پیشاندان ونیە ئەوە زۆر دەستە خوارێ. هەندێک ئەشیام لێ دۆزیەوە هەندێک ئەڵماسم دۆزیەوە ڕاستەکەی بەڵام ئەشای زۆر زۆر تێدا نەبوو بەڵام ئەو شاخە mining ی زۆر زۆر باشم لی کردێ زۆر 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 باش. ئا بەتەمای چ بووم؟ دەمەوێت لێکوانە ئەگەر تەمشایەکی ئێرەتان کردبی ئێستا ئەوەتان ئەو دیزاینە ئەو لایە ئەو دیزاینەش هەمان شت ئەو بەو leaf انە بەڵام دەبی leaf ی زۆر بچم ببڕمەوە دارانەتان دیتیان هەم هەم بچم ببڕمەوە. یعنی بەس دونێ لەوانەیە چار پێنج shears م سەرف کردی بەس دەبوو بڕینەوەی ئەوەندەی ئەن دوسێ دارەوە. دەمێ دیزاینێکی لۆ ئەستا دیزاینم تەواو نەکرد لەبەرەوەی بەڕاستی leaf م زۆر کەم مابوو نەویستم خەساکەم ئەو دیزاینە بینمە یەکوانە مەسەلەن دەمەوێت لێرە ڕا ئەو بەو گەڵیانە ئەو منتیقی هەموو داپۆشم کە شێشی یەکجار جوانە بەڕاستی. مەسەلەن ئێستا دەبین leaf م لێکوانە هەیە لێرە نەمایە یا هیچ بەس جوان دەبی بیرۆکەی زۆر جوانم ئێستا بەس ئێرم زۆر بەدڵ نەبوو تاوەکو ئێستا بە ئێرەش تۆزێک جوان کەین. ئیشەکەمان هەر کردیە کردیم تۆزێک با جوانی کەم. پێویستم بە دەبی پێویستم بە خاکە ناسیە لەگەر cobblestone هەتیم cobblestone و خلاص کرد. ناناوتە دەمە خواتەوە لای cobblestone نا بە ئەوەی وڵی ئەو مۆسیەش ئیشم پێی دەبی ها. ئەو بە تۆبزی حەفدانم پیا کردێم. دەی بە ئەوش بینم لای پێشم ناخۆشەوەی سەرف بکەم. ئەو mob spawner ەکەم دیتەوە لەوێ بەرستم کرد لەناو شاخی بەس دەی سەرفی دەکەم. ئێرەم زۆر بەدڵ نییە زۆر ناشرینە. ئەو قوڕە بێزارمە لە قوڕی ئەمێ تۆزێک جوانی کەم بە هەندێک ئەوەی بەزەقی دابنین بزانام بەس نابێ هەمووی تەنیشتێک دانێم و نیە دواتە mob spawner وڵای بزانام شتە چی وایە بۆی چ دەکەم نامەوێت هیچ شتێک لێرە spawn بێ بەڕاستی چیم کێشەم کاتم ئەوها قڵک لەوەی قڵک لەوەی یەک لەوەی یەک لەوەی یەک لەوەی ئەجارە ئەوە ئەوە لا بەش ناکە بەس دێ خۆیان بەشکە بەس بەشی ئەو لایەکە بەسە ئەرێ وەڵا بەشی کرد ئەها چەند جوانە جا leaf مان مایە okay هەموو شتەکانی خۆم کردە leaf بەڕاستی ئەو leaf انە ئەو پەلکانە خاستان ئەوەیان بەس ئەوە بڕینەوەی زۆر زەحمەتە لەبەری لەو دارە گەوران لەبیریکەمەوە ئەو ها لێ دەکەین جا ئەوەش ئەو هالە جوانە شەکەمان جوانە زۆر زۆر جوانە یەک torch مان پێ مشکلان یەک torch ە باشە ئەوهالە دونی ئەو lantern م دروست کرد بەڵام هاوڕیانە مشکلیم هەیە نازم لە پێوە نانووسێ نازم مشکلەکە چییە؟ شێ لە comment دەزانی با لە بۆ خۆی لە بۆچوونی خۆی لە comment بۆ بنووسی جوانتریکەین هەندێک torch ت کەش بینم وڵای دەمێ ئێرە تۆزێک ڕووناکتر کەمەوە بەڕاستی زۆر سخم بوو بەرنوع بەردانە نیە دەچم شش torch م مایە کورە هەمە torch م هەبوو ئەوتەوەتە زندەقم چوو بزانین چەندم torch ە چکە coal م زۆر کەم پێم هەم کردە torch چکە ئەو کە چوومە خوارێ لەو بەری زۆرم سەرف کرد بەڕاستی ئەوهایەک لێکەین ئەوهایەک ئەوهایەک هێرش باڕ ناکەینەوە ئەو ڕێزم بەدر نییە ئێستاس نۆرەی ئەو ڕێزەی ئێستاکە okay ئەوەی بە ئەوە لێرە بی ئەوی دیکە بکەمە دار دارم هەیە وای بیکەمە دار لۆ بکەمە دار دار جوان نییە وەخۆی خانێکم هەم دار ناڕێنگۆ دەبم غارەتم کرد بە شیرەکەی بم کردباوە وەی جوانە ها ئەو قوڕە زۆر ناشرینە بەڕاستی زۆر ڕقم لە قوڕی دەبتەوە ڕەنجی زۆر ناشرینە قوڕ زۆر جا بۆیە ئەها جوانترە ئەو قڵ لێرە ما بگوتم بەدانم ئەوەشم پێ جوان نییە. حەفدانم مایە غەڵەتم کرد. زین لەوە دەکەمە من دەمەوێت ئەها لە دوو دژڕا تەمشاشکەین هەر ئەوها بێ okay با بچین هەندێک داری ببڕمەوە بەڕاستی leaf م نەما شیفەکەی بینین ئەوانە جوان ها ئەوانە گەورە دەبن ڕۆژ بە ڕۆژ گەورەتر دەبن زۆر جوانن ئەتومان ناوێ ئەو مریشکەکەشم لێرەیە هێرکەت کردیە دەی بتە مریشک نەبووێ no problem ئێرە زۆر تاریکە با هەندێکی ڕۆناکەینەوە تاریشی ترسێم ڕاستی من ماینکرافتم بە هەرچەندە بە normal گەمەی دەکەم ئێستا بەڵام بەخۆم حەز دەکەم بە peaceful یاری بکەم بەڕاستی بەس لەبەرەنگۆ بە normal گەمەی دەکەم لەبەر لۆ بەگەیگەی کاکەم حەزمە شەڕی نییە نا حەز دەکەم خۆم peaceful ها من دێم ماینکرافت دیزاین لە بەس دەکەم من مێشکم هادێتەوە بزەبدان ئاوا فەڵتەش دەدەم God damn it. وەچم کرا؟ Okay. با بڕێن. هەندێک leaf مان هینا. Okay ئەم زانە ئێستا قوڕ دیار نییە ئەو بەردانە دیارن جوانە خراپ نییە بەڵام میم قوڕ دیار نەبێ. ئەو ها دەمێشتەکی ئەلە و بابەتی بی هاوڕێیانی خۆشەویست بزان چەند جوانە بەس ئێرە تۆزێک باش نییە. مشکلە نییە ئەگەر لە دواواش مەسەلەن بەردەکانیش دیار بن ئەوها جوانە بەردەبی بەس قوڕبی background جوانە نازم سە پێتان جوانە یان جوانە ئەم پێم جوانە ئەم زۆر ڕام لەو دیزینەیە تۆزێک ئەوە زەقەیەکی ناشیرنە بۆیە دەبی ئەوەش چاکەم گوتمان بە ئەو قڕ بە دیار کرد جا ئەم دوژمن خوا جا بۆ ئەوەی ئەو کێشەیەش ئیلاجکەین بزان چەند جوانە حەیەویە ئیشەکە جوان دەبیتن جوان دەبی زۆر جوان دەبی ئەڵا وڵی زۆر دڵم پێ خۆشە بەڕاستی دڵم بە ماینکرافتی خۆشە هەم پشی لێچێ پێ بووە بەس حەزم لێ هەبن بەس نازم لۆ پێ بووە تێناگە پشی لێ کو spawn دەبی لێکوان لۆ خواردنمان پێ خواردنمان پێ یەگەنە خواردن پێ بەندێک خواردن دەدانێ هەندێک خۆشەویستیان ئەنجامدا با بچینە سەرێ ئەسەر ڕەتم شەی ماڵێکی خۆمان بکەین کورە wow کورە wow لای ئەو لای جوان نییە ئەو دار و ئەوەیە بەس جوانە بەس نێ وڵی بچم ئەوش داپۆشم بەس دێ زۆر جوانە بەس ئەوانە privacy یان نیە بەڕاستی بارانیش لایان دەدا ئەڵڵا وڵی جوانم کردێ زۆر درم پێ خۆشە زۆر ئازە بەسەکەتم لەبۆ ئێرە کارەسات بوو کارەسات یعنی ئەرێ ڕاشتم بەرز کرد بۆ لە خوارە ڕەتای خوارە جارێکی بەربمەوە بەس نەمردم خینم وێران بوو درم پێ خۆشە بە ماڵەکەم trader ی شاتی تێرە گوتمان چمان پێ جوان نەبوو ئێرەمان پێ جوانە دایپۆشین باشترە دەبی لەو لایش بینم ئەو لە دوایە ئەوها گەورە دەبنەوانە تاس trade م trade م نەکردی لە کارە تاوەکو ئێستا نامەوێت trade تان لەگەڵ ناکەم جارێ لای trade م کردیان لەگەرەوانە نا لەگەر مەجموعەچکە بوو لە گوندەکەی ئەو village ێک کە چمەوانم لێ یەک خۆی دوو کەسم هینا بە بەلەم هینام یەکەچیانم دانا دوای گەڕامەوە کەمی ناوزام village ەکە لە چین دەربوو خۆی ئەوزانم لەو لایە بوو. Okay هاوڕێیانی خۆشەویستم حەز دەکەن لە part ی داهاتوو چ بکەم؟ حەز دەکەن ئەو جارە چی بکەین چ دروست بکەم لە comment بۆچونی خۆتان بنووسن سپاسی پشتگیری هەموو ڤیدیۆیەکانتان دەکەم تاس نەم بزانم لە چێ من ئەوەش دەبین بە قورعان. جێمان خراپ نییە بەس زۆرم ڕق لێ دەبتەوە زۆرم ڕق لە Nether ی دەبتەوە هەو دەنگە ترسناکانە بووی بەشتی باشی لێ Nether حەز دەکەن جارە چی بکەین چ دروست کەم لە comment بۆچونی خۆتان بنووسن ڕێز خۆشەویستم قبوڵ بکەن تا ڤیدیۆیەکی دیکە چاوتان ماچ دەکەم خواتان لەگەڵ.